ڕکەبەریەکانی سەرۆکایەتی کۆمار نووسینی یاسین تەها، پارتی کە لە سەروی 105 کورسیە، هەروەها دەنگیشی داوە بە حەلبوسی و هاوپەیمانیان هەیە لەگەڵ سوننەکان. هاوپەیمانی سیادا کە زیاترن لە 70 کورسی و چاوەڕێی دەنگی ئەوانیش دەکات. یەکێتی لە هەوڵی مسۆگرکردنی دەنگەکانی چوارچێوەی هاوهەنگی شیعەدایە. پاشەمەش کار بۆ مسۆگرکردنی بلۆکێک دەکات لە سەروی 100 کورسی پەرلەمانەوە. دواتر هەوڵی ڕازیکردنی کاندیدا تاکەکان و لیستە پەرش و بڵاوەکان دەدات لەگەڵ چاوەڕێکردنی ئینشقاق و ڕاجیایی ناو سوننەکان کە وەک سەدریەکان یەکریزیەکەیان مەرکەزی و تۆکمەنیە. ئەگەر و پێشاتەکان سەرۆکۆمار پرسیارێکی ناردووە بۆ دادگای فیدرالی کە ئایا ڕێژەی ئامادەبوونی پێویست بۆ دەنگدانی حەوتی شۆبات دوو لەسەر سێی پەرلەمانتارانە بە گوێرەی مادەی 70 دەستوور یان 50 زائید 1 ئەگەر دادگایەکەمیان پەسەند بکات دوو لەسەر سێ بایکۆت و پەکخستنی پرۆسەکە و دواکەوتنی دەبێت یەکێک لە ئەگەرەکان. دەستپێشخەریەک هەیە بۆ نزیککردنەوەی سەدر و لایەنە شیعەکان و لە هەولێریشەوە دەرچووە. 4 تا 5 وەزارەت بۆ چوارچێوەی هەوانگی. ئەگەر ئەمە سەر بگرێت، گۆڕان بەسەر هاوکێشە سیاسیەکە دێت و ڕێکەوتنا کریمانکراوەکە ئاڕاستەی هاوپەیمانیەکانی داهاتوو دیاری دەکات کە قورسە پێشبینی بکرێت لە بەرژەوەندی کاملا دەبێت تا هەفتەی داهاتوو پێشهاتی یەکلاکەرەوە چاوەڕوانکراو نیە و چرکەساتەکانی کۆتایی بڕیار دەدەن. لە یاریەکەشدا سێ کارتێکەری تر ڕۆڵیان هەیە کە ئۆفەر ئیغرائات گوشاری دەوروبەرن جگە لە ویستە ناوخۆیەکان.